هەرێ پەرلەمان بۆ یێڕەکەفتنە دناوبەرە هەولێر و بەغدا حکوومەتە هەرێما کوردستانی و حکوومەتە فیدرال برگەی نوێ گوهارتین و لە گۆڕی بەرژەوەندیên خۆ برگە داڕشتین. دیسا دکارن هەرە ئەو هێزن یەن دناوە پەرلەماندا و سەرک و سەرکردەیەن وان ڕێنادەن موچەیە موچەخورێن فەرمانبەرین هەرێما کوردستانی بگشتیان بێژین بهێنە شاندن و یاسا بودجەی وەکە خۆ دگەل حکوومەتە هەرێما کوردستانی بهێتە جێبەجێکردن کۆمکردنا واژویان دکارە چ بگوهرە ژێ سیپان شێروانی ئەندامە پەرلەمانی عێراقی دپرسین هێژای سیپان گەلێک بخێر هاتن کۆمکردنا ئیمزایان تنێ دناوبەرە فراکسیۆنین کوردستانیە یان ژی فراکسیۆنین سنە و شاژی بەشدارن هاتینە پێش. بله بناو خود مزنو دلوان هواریان گو باش بید افرو لسه بریار دکتور شاخوان عبدالله جگیر سروک پارلمان عراق هم هستن بکوم کردن واجوا بهنده که پارلمان عراق فشار لحکومت مرکزی یا حکومت اتحادی بکد که هر چیزو موچه فرمانبر حریم کردستان بهیده هناردن سرطا مل بین خود وکی لعنت کردی دست بکرد و جی دلخوشی بود به موضوع دا تهواوی لعنت کردی به هیچ جوازیک سرجم پارلمانتارت آماده بود سرجم فراکسیون سیاسی به بیل برچاف گرتنا حزب سیاسی یان کتلا دیاری کردی همیا واجو کرد پشتی هنگی محاول دادگاه لعنت دیکت عراقیش دا گفتگو بکن به هنده کوبشین واجوان وانش ور بگرین برادرت سنی زوربه واجو کرد یعنی اوید که حاضر بوی لناف لعن سنی دا به شهر زور واجو کرد بس لعن شیعی دشین بین حتی حد که کمتر لعن سنی و حاضر بون واجو کن هرچند نشین بین که برادرت شیعی هیچ کسی که گلو موضوع دا نبو یان واجو نکرد بله نسبوان کمتر بود نسبا پارلمانتار سنی که آماده بون پال پشتیامت کن بو موضوعه بەڕێ سیپان تا ئێستا چەند واژۆتان کۆ کردوتەوە و ئێوە پێویستیتان بە چەند واژۆیە بۆ ئەوەی بتوانن ئەم پرسە بخەنە دانیشتنی پەرلەمانەوە ئێمە تاکو ئێستا 96 واژومان کۆ کردوتەوە بۆ ئەو مۆزوعەش هەرچەند واژوەکان زیاتر بین پاڵپشتیەکی بەهێزتری دەبێتن ئێمە داوامان نەکردووە کە جەلسەیەک یان دانیشتنێکی پەرلەمان تەخسیس بکرێت بۆ ئەو مۆزوعە بەڵکو ئێمە داوامان کردووە کە ڕاستەخۆ پەرلەمان فشار لە حکوومەتی فدرالی بکات کە هەرچی زووە موچەی فەرمانبەرانی هەرێمی کوردستان بنێرن کە خەریکە دەبێتە 3 مانگ موچەکەیان نەناردووە ڕاستە موچەی مانگی حەفت دابەش کراوە ئێستا ئێمە لە ناوەڕاستی مانگی نۆداین بەڵام حکوومەتی فدرالی بۆ مانگی ئەم 3 مانگی ڕابردووە هیچ بڕەپارەیەکی نەناردووە بۆیە ئێمە دەمانەوێت لە ڕێگەی پەرلەمانەوە وەکو قۆناغی یەکەم فشاری خۆمان دەست پێ بکەین لەسەر حکوومەتی فدرالی کە هەرچی زووە بەدەم بانگەوازەوە بێت و بژێ و ژیانی خەڵک جێگای مامەڵە پێکردن و مساومەکردن نییە دەبێت تێکەڵی هیچ بابەتێکی سیاسیش نەکرێت. باشە کاک سیپان دو سەرک وەزیرین عێراقی محەممەد شیا سوودانی گوتی هیچ تشتێک یانژی بەرگەیەک بناوێ شاندنا موچەیە فەرمانبەرین هەرێما کوردستانê دیاسا بودجەیەدا نینە ئەڤ ئەم چینین و دەسەڵات ئەمەدا تنێ شاندنا قەرایە حتا حکوومەتە هەرێما کوردستانê بشێتن موچەیە موچەخورێن خۆ بدەتن بڤی ڕەنگی پەرلەمان چاوە دکاریتن فشارێ لەسەر حکوومەتێ دروست کات خۆی ئەگەر ئەم لێکدانەوەکی بۆ لێدوانە بەڕێ سوودانی بکەین ئەو قسە دوونێشەوە هاتیەکردنێ ئەف مۆزوعە زۆر هەلگیری دەشین بچەند زاویەکەوە هێفکەینە و تەحلیلێ بۆ بکەین ئەگەر بێت و نافمۆ ئەگەر وەکی ئفتراسکردن و فەرزکەین کۆ نافموازنە عێراقیدا هیچ مادەێک یان بڕگێک بەحسێ هێناردنە موچە بۆ هەرێما کوردستانê nekin evet rastîş da hiç madeyekîş niye behs lendê dikin îla pare bi qerd bihête hinardin yani li yekem made heta axirîn made bi ser cembergê wê ve hiç kelîma qerz bû hinardina mûça hiç parêzgahekê û hiç mazafekê li tewavê Iraqda nehatiye yani evet tiştekî namoye beramber bi muwazinê nek hinardina mûçe fermanberê herêma Kurdistanê xala duê اگر بحث کر نکر بیتیش و دا بنین جارکا دی فرض کن که موازنه دا بحث هناردنا موچه فرمانبران نکردیه بس خب بحث هناردنا
16 تریلیون دینار سالێکی دا کرده یعنی 1.3 تریلیون مانگێکی دا فرمون او پاکیجا کت موازنه دا هاتیه بحث کرنه پنیرن او ام دیب خوشین موچت خدا بشکن یعنی هر حالت که دا بیتن یال سر مل حکومت فدرالی که نک تنها موچه فرمان برای حرمت کردستانه بلکه تواو او خرجیات با حرم کردستان هاتیه دست نشان کرنه چه موچه نه چه خرجیات تشغیلی نه و چه خرجیات استثماری نه چه خرجیات انتاج نفت همیا با حکومت حرم کردستان پنیریتن زیادتر لوقتی نهیت تاخیر کردن باش بەڕێز سیپان سەرۆکی فراکسیۆنی پارتی دەڵێ ئەگەر حکوومەتی عێراقی ڕێکەوتنەکان جێبەجێ نەکات موچە و شایستە دارایەکانی هەرێمی کوردستان نەنێرێت ئەوە بژاردەکان لەبەر ئێمەدا کراون کەواتە بژاردەکان چین هەنگاوی ئێوە چی دەبێت ئەگەر هاتوو بەم شێوەیە حکوومەتی عێراقی بەردەوام بوو پرسیارێکی زۆر گرینگە چونکە لەم ڕۆژانەدا لە شارع و لەلایەن هاوڵاتیانی ئێمەوە زۆر جار پرسیار دەکرێت ئایا چی دەکەن یان بۆچی واناکەن خەڵکیش بەجددی ئەم چەند مانگە موچە نەناردنە تەسیرێکی زۆر نەرێنی هەبووە بۆ ئێمە بابەتی ئەولەویەت سەتاسەد ئەمڕۆ موچەی فەرمانبەرانە لەبارەی ئەوەی چی دەکەن یان چی ناکەن لە ڕۆژی شەمەی ڕابردوودا بەڕێز دکتۆر شاخەوان لەگەڵ زۆرینەی لایەنە کوردستانیەکان کۆبوونەتەوە بۆ گفتوگۆکردنی ئەو بابەتە لەوێدا بڕیار درراوە کە تاکو ئەم پێنجشەمەیە ئەگەر بێت و حکوومەتی فدرالی هەڵنەستێت بە ناردنی حەسای هەرێمی کوردستان و بەتایبەتیش موچەی فەرمانبەرانی هەرێمی کوردستان ئەوە لەم حالەتەدا دەستی ئێمە وەکو فراکسیۆنە کوردیەکان کراوە دەبێت کە هەرچی لە تواناماندا بێ بیکەین ئێمە زۆر کارتمان لە بەردەستدا بەکاری بهێنین ئەمڕۆ وەکو ستێپی یەکەم کارتێکمان بەکارێنا کە کارتێکی پارلەمانی بوو بە کۆکردنەوەی واژوو لە ڕێگەی دەسەڵاتی یان لە ڕێگەی ماڵی نوێنەرانی خەڵکی عێراق و هەرێمی کوردستانەوە بە ڕسمی داوا لە حکوومەتی عێراق دەکەین کە دەبێت پابند بێ بەو موازنەی کە خۆیان پەسەندیان کردووە و لادان بوو لەوە ئەتفاقێک کە پێشتر لە بینی هەردوو حکوومەتەکان کردووە بەڵام لێرەوە ئێمە دڵنیایی بە خەڵکی هەرێمی کوردستان دەدەین ئێمە لێرە تەواوی پارلەمانتارەکان دەتوانم بڵێم هەر سویەک پارلەمانتاری پارتی و حتمما هەندێکیش لە پارلەمانتارانی لایەنەکانی تر ئێمە لێرە پێشمەرگەین بە دڵنیاییەوە ئەوەی پێویست بێ بۆ موچەخۆران بۆ فەرمانبەران و هاوڵاتیانی هەرێمی کوردستان دەکەین ئێمە چاوەڕێ دەکەین عێراق زووترین وەخت بێتە سەرخەت و ئەوەی کە پێویستە لەسەریدا ئەنجام بدات ئەگەر بێت و ئەنجام نەدا بە دڵنیاییەوە ئێمە ڕۆژی پێنجشەمە چەندین کارتمان لە بەردەزە کاری واش دەکەین کە لە تەوەقعی ئەواندا نەبێت و دەنگی برسیکردن و سیاسەتی برسیکردنی ملەتێک گەلێک کە چەندین میلیۆن کەس ئەمڕۆ ڕوبەڕووی سیاسەتی برسیکردن دەبێتەوە بە هەموو جیهان دەگەینین بە دڵنیاییشەوە ئەوەی پێویست بێ دەکەین و دڵنیاش دەکەینەوە کە ئەم بارەدۆخە بە شێوازە بەردەوام ناوێت ئەو شەڕی هژمارەی بەغداد گەل حکوومەتە هەرێمە کوردستانی تێتەکردن ئەڤە مژارێکە سیاسیە یان بڕاستیژی هەڵەین تەکنیکی هەنە ئەو شەڕێک و تێتەکردنی هەمان ئەو شەڕەیەک و 100 ساڵە بەردەوام بووی ما چەندین نظامێت حکومڕانیە عێراقیدا تەجروبە کردن تو نظامە مەلیکیە بگرە هەتا تێتە نظامە کۆماریە و سەرۆکایەتیە و دیموقراتیە و دیکتاتوریە و هەرچی نظامە عێراقی هەوی هەمان عەقلیەتە هەوی ئەڤڕۆکۆ نظامە فدرالیەت عێراقیدا یا بوو 20 ساڵات چیدا و نظامە نوە پەیڕەوتکەن على اساس لەسەر مەبدەئە توافق و شراکەت و توازن بین تەواوی پێکهاتێت سیاسیەت عێراقی نەپێکهاتێت نەتەوەیی و تایفیەت عێراقی کوهاتیە کردنە ئەو سیستەمی پارلەمانیە دیموکراتی فدرالی یە هاتیە بکارئینان بۆ هەندێک و جارێ مەبدەئە توافق و شراکەت و توازن نەمانە بەلکێ لە ڕێگا زۆرینا پارلەمانی و پشتی هنگیش بکارئینانە مەحکەمە ئەتحادی و بە هەموو شێوازێکی زۆرینا پارلەمانی و دەسەڵاتێت ئەتحادی بکارتینان بۆ مەرامێت سیاسی هەمان ئەو مەرامن یەتکۆ سەردەما ڕژێما بەحسێ بکارتینان هەمان ئەو مەرامن کول سەردەمێ مەلەکیە و سەردەمێ کۆماریە لە عێراقیدا بکارئینای هەموو جارەش مێژووە دووبارە بووەوە لە ساڵە 1958 گەشت وەڕەشە چاردەی گەلاوێش لە هەموو عێراق و پێشوازیە بارزانی نەمردا بۆ کولیەکەتی سۆڤیەت گەڕایەوە تنێ 3 ساڵ پێچوون کۆ لە هەموو وعدێت خۆ پەشیمان بوونەوە شۆڕەشە ئەیلوولە دەست پێ کرد ساڵە 1970 کۆ ڕێکەفتنە 11 ئادار واژوو کردەی هەمە بە 3 بۆ 4 ساڵە پێچوون جارێکا دیل وعدێت خۆ پەشیمان بوونەوە و هەجوم کردە سەر
لێدان لە مەساڵح و مافێت دەستوری و شەرعیەت خەڵکی هەرێما کوردستانê ev roj piştî ku wan ciyet pêtxwe qayîm kirdi û hêza quwet çêkirdin û hêzê çekdarî çêkirdin û piştî ku desalat girte dest careka dî yê quweta xwe bikartîn neve bu zeîfkirina milletê Kurdî yanî zor wazihî ewa ku ev rol Iraqê de hey mewzuekî siyasî ye hiç babeteke teknîkî niye teknîkî yan bibên heleket muwazinê de hatiye kirinê heleka iqtisadî yan malî tiştê we niye زۆر بە کورتی وەڵامان بەرەوە سپاس دەکەین باز لەواکەی کە چەندین کارتان بەدەستەوەی و بەکاری دێنن بەڵام بەشێک لە خوێندنەوەکان لە هەرێمی کوردستان دەڵێ کورد هیچ کارتێکی بەدەستەوە نییە ئایا بەڕاستی ئێوە کارتان پێ یاخود نەخێر ئەگەر ئێمە بەگوێ ئەو کەسانە بکەین کە دەڵێن هیچ کارتیان بەدەستەوە نییە بڕوا بکەن لە ساڵی یەکیش ئینتفازە ڕووی نەدەدا و لە ساڵی 2023 دا هەرێمێکی فدرالی دروست نەدەبوو بە ئەمڕۆژ نەدەگەشتین کەسانێکین کە هەوڵ دەدەن خۆڵ بخەنە نێو چاوی خەڵکەوە هەمیشە دلە ڕاوکێ دروست بکەن هەمیشە خەڵک لە دژی کیانی هەرێمی کوردستانە هان بدەن ئێمە لێرەوە پێیان دەڵێن دنیای بە خەڵکی خۆمان دەدەین چاوەڕێ بکەن ئێمە لێرەین بۆ ئەوەی کە نوێنەراتیەکی ڕاستەقینەی ئەم خەڵکە بکەین ئێمە بە سەرکردایەتی جەنابی سەرۆک مەسعود بارزانی هەمیشە زۆر زۆر بەهێزەوەین هیچ کات دوژمن یان هیچ کات هیچ لایەنێکی دژی هەرێمی کوردستان ناتوانێت ئێمە لە بەرچاو نەگیرێت و دڵنیاش بن کارتی زۆر هەیە هیوادارین کێشەکە چارەسەر بکرێتن تا دەگاتەوە مەرحەلە بەڵام ئەگەر چارەسەریان نەکرد ئەوە لە چەند ڕۆژی داهاتوو دەبینین کە کارتەکانمان چین بەڕێز سیپان شێروانی ئەندامی پەرلەمانی عێراق گەلێک سوپاس کە بەشدار بووی لەگەڵمان